لەو ڕۆژەوە تۆی دیوە پەرێشانە دڵی من، سەودازەدە و بێسەر و سامانە دڵی من، پیشەی خەفەت و شیوەن و گریانە دڵی من، گاوێڵی کەژوچێ و بیابانە دڵی من، گا دەربەدەری کوچەی شارانە دڵی من، سەرسامی پەڵوبەردی مناڵانە دڵی من. هەرچەندە بەدوویە ئەگەڕێم شار و وڵاتان، دەشت و کەژ و سەحرا و چیا چۆڵ و بیابان، نایدۆزمەوە بێسەر و شوێن ڕۆیوە دیسان، شێتانە ئەبێ ڕووی لە چلا کرد بێ یاران، وەک بولبولەکەی وێڵی گوڵستان بە بەهاران، ئاخۆ لە چ گوڵزارێ غەزەل خوانە دڵی من. گاهێ وەکو لافاوی چیا ڕوو لە بیابان، وەک هەوری تەڕی فەسلی بەهاران لە نزاران، وەک بولبولی ئاوارە لە گوڵزار و گوڵستان، مەستانە سوڕێتەوە هێلانە پەرێشان، شمشاڵی گەرووی پڕ لە چریکی غەم و هیجران، هەر ساتە بە دەردێکەوە ناڵانە دڵی من. ساتێ بە هەوا و مەیلی پەرستش بە گوڵی ڕوود، جێی مەسجیدە بۆ سوجدەی میحرابی دووەبرود، بەینێ بە خەیاڵاتی گرێ و پێچی سەری مود، پابەندی کڵێسایە بە زناری دووجێ سوود، حەیرانە لە بەڕووت و پەرێشانە لە بەرمود، گەه کافر و گەه شێخ و موسڵمانە دڵی من. ساتێ نەبوو دنیا بگەڕێت تۆزێ بە کامی، ڕۆژێ نەبوو سەد دەفعەکە نەکولێتەوە زامی، زۆرم پەلە کرد دڵ نەبێ جیرۆدەی دامی، بێهودە بوو خۆی تووشی بەڵا کرد بە نەفامی، ڕۆحی بەفیدا کرد و کەچی هەر نەبوو ڕامی، ئێستا بە شەو و ڕۆژ بەشی گریانە دڵی من. نەمدیوە دڵی وا بەد و ئاخر شەڕ و نەکبەت، ڕێ لێ هەڵەبووی چۆڵ و بیابانی محیبەت، لاسار و سەهەندە و سەرە ڕۆ و سەر بە موسیبەت، وەک بایە لە لای سەرزەنوش و پەند و نەسیحەت، گوێن ناگرێ لە گوێن و هەڕەشە و تەعن و مەلامەت، یا ڕەبی چ بێهۆش و چ نادانە دڵی من. نەیدی بوو دەس و پێی دڵەکەم حەڵقەی داوت، ئازاد بوو لە پێچ و خەمی ئەگریجەی خاوت، وایستا لە تاواگری هیجرانی بەتاوت، فرمێسکێڵەی تەرزە و بارانە دڵی من. خۆ کفری نەکرد تێپەڕی کرد ڕۆژە بەلاتە، زوو هۆگرت بوو واکە ئەگریا بەدواتە، سوتاوەکو پەروانە لە ناو شەوقی چراتە، ئەتلێتەوە بێچارە لە ناو دەرد و بەڵاتە، خوێنی بەهەدەر ڕۆیی لە پێناوی هەواتە، خۆڕایی نییە مەیلی لە تۆرانە دڵی من. ئیتر بەسە هێندە مەدە ئازار و عەزابی، با نەشکێ پیاڵەی پڕ و بڕژێ مەی نابی، با نەدڕێ سەحیفەی ئەدەب و دەرس و کیتابی، خۆت نەختێ بپارێزە لە دوعا و لە عیتابی، جوابت چێ بێ ڕۆژی جەزا وەختی حیسابی، جێ زیکری خودا و مەرکەزی ئیمانە دڵی من. شەرت بێ دڵەکەم بگرم وا بیدەمە بەردار، زنجیر و کەلەپچەی کەم هەتا دێتەوە بەربار، بیهێنمەوە ناو قەفەسی سینە وەکو پار، بیدەم بە نیگارێکی وەفادار و خریدار، گوێ بگرێ لە ناڵین و لە گریان و لە هاوار، با بەس بگەڕێ ئەم کەژ و کێوانە دڵی من. ئەوسا بگەڕێ یارێ بدۆزێتەوە بۆ خۆی،
تێر سوزدە بەرێتە بەری میحرابی دووە برۆی ئیتر نەگەڕێ شار و دەر و دەشت و چیا بۆی ئۆباڵی هەتا هێندە نەچێتە ملوەستۆی بەڵکو ئەمە خوایە کە کەمێ بێتەوە سەرخۆی با هێندە نەسوڕێتەوە شێتانە دڵی من دەم پڕ لە شەکەر خەندە مەلەک چیهرە نیگارێ بارانی غەزەب هێندە لە ڕوانینی نەبارێ بێنێتە سەما ڕۆحی ڕەوانم بە وتارێ نەشکێنێ هەموو ڕۆژێ بە سەدتانە دڵی من یارێکی وەها ترسی خوداوەندی لەلا بێ ڕەحمی بەقەدەر زەڕەی مویە لە دڵا بێ ترسێکی لە پرسینەوەی ڕۆژی جەزا بێ دەرحەق بە موحیبانی بە عەهد و بە وەفا بێ زوڵمێکی کە بوو مەرحەمەتیشی لەگەڵا بێ دەست هەڵگرێ لەم شیوەن و گریانە دڵی من ئەم ئاهو ئەنینی دڵە گیانە بە شیکایەت هەر بەردی سەری ڕێتە هەتا ڕۆژی قیامەت تۆ تێمەگە ئەفسانەیە کردوویە بە عادەت هەر خاچی بەری پێتە بە شەوق و بە شەتارت بیبەخشە کە خنکاوە بە لافاوی نەدامەت هەرچەندە کە لاسارە بە سەزمانە دڵی من وا دیارە کە ئاگاد لە دەمی خۆت نییە نووری تۆ شاعیری لای خۆت و ئەڵێن ئەهلی شعوری ببڕێتەوە ئەم ڕاز و سکاڵایە لە دووری ئەی مای ڕووناکی دوودی دەی نووری گوێم مەگرە لە ناڵە و لە عیتاب و لە شروری بێهۆش و سەراسیمەیە مەڕوانە قسووری تۆ هەرچ بکەی بەندەی فەرمانە دڵی من